وەکو سەنتور نەرم نەرم شیلەی عەشقی تۆم لێ ئەڕژێ، وەکو کەمان خۆشەویستی پڕژانی تۆ لە ژێمە بژێ، عود ئاسا ئەبمە ناڵینی ئەوینێکی تەڕ و تازە، یا پیانۆم و بەدە پەنجە شەیداییەکەم ناوازە. من شمشاڵم بە هەر فوویەک هەڵ ئەڕێژم تاوگەی خەمێک، کلارنێتم و لە گشت هەناسەیەکمدا سەر ئەکات بەستەی ماتەمێک. سێتارم و هەر تارێکم گریانێکی لە ناخایە، گیتارم و هەر لەرەیەکم یەک دەریا فرمێسکی تایە، باڵەبانم کزەم هاوار و ناڵینە، تەنبورێکم خەندەم هەنست پێکەنینم گریە و شینە. من نەیم نەی پڕپڕ لە حوزنێکی خومار، سەکسیفۆنم سێبەری سەمای شەوی تار. من دەفم دەف هەستی خەمم ئاوازی ژان، چەنگم من بزەی ناو گریان. من چەلۆم هەناسەی نەرمی عاشقانم، من فلوتم هەر لەسەر لێوی تۆ جوانم. سازم شریکەم سووتانە، جۆزەم و دەنگم بۆ سۆیە، من تەپڵێکم زیرم لێدانی دڵی خۆم، بەمیشم ترپەی شیرینی پێبچکۆلەکانی تۆیە.